سلاوی خواتان لە بەیانیتان باش. ئێمە ئێستا لە سەر سیمەتریەکەی شاری سلێمانین. ئەو شوێنە بەوە زیاتر ناسراوە کە زیاتر کرێکاران بەیانیان لێرەدا دەنیشن بۆی کە ینی کەسێک بێت ئیشێکیان پێبدا، کارێکیان پێبدا. زیاتر ئەو کرێکارانەی کە لێرەن ئەو ئیشانە دەکەن کە یەکێک پرۆژەیەکی هەبێت، خانوویەکی هەبێت، چوزانم دیوار بێت یاخۆت بڵێن کونکردنی سەقف بێت، ئەم شتانە لێرە ئەو کەلوپەلانەی کە هەیەنە لێرە لەسەر جادەدا دەنیشن چاوەڕی کەسێکن کە ئیشوکارێکیان پێبدات. زۆربەی کات لە دوای بانگی بەیانییەوە دێنە سەر ئەم شەقامە و تا نزیکەی بانگی ئێوارە لێرە دەمێنەوە. زۆر کەسیان ئەڵێن تاوەکو ئێوارە هیچ کارێکیان دەست ناکەوێت لێرە دادەنیشن تاوەکو ینی بانگی ئێوارە. ئەو کەلوپەلانەی کە هەیەنە بنمونە لێرە وەکو درێلا واروها کۆمەڵێک کەلوپەلی ترە، بەڕاستی ناوەکانیان نازانم. ئەمەشی شەبۆکردنەوەی ئەو کونی جیرانی بڵێن ئەو کونانەی کە دەگرەوەکو بڵێن حەمام و کۆمەڵێکشی تر ئەمە کۆمپرێسەرە و کۆمەڵێک جیازی تریان لایە تا لێرە ئیشەکەن. دەمەوێت بچمە لای بەشێکیان. سەلام علیکم، باشم برا. ئیشوکارتان چۆنە؟ ئیش دەست دەکەوێت دەست ناکەوێت لێ؟ بەخوا ئیشی هەر نییە، ئەو دوو مانگی ئیشی نییە. والله دوو مانگە ئیش نییە. ڕۆژانە کەی یە نەسەر ئەو جادەیە؟ والله ڕۆژانە ئێستا نییە، والله حتا ڕۆژانە ئیش نییە، بەس بە قنتەڵات. بە قنتەڵات یعنی یەک ڕۆژ تەقریبەن 10000 ڕۆژانە. بە 10000 تا ئێوارە؟ حەوڵ نا والله، ڕۆژانە بە قنتەڵە نا، بە قنتەڵە 10000 قنتەڵە 10000 والله، بەس ڕۆژانە ئێستا نییە. تا چ وەقت لێرە دەمێنن ئێواران؟ والله تا ئێواران چەند سەعات؟ والله تقریبا 6 ساعه. دولار برز بۆتەوە کاریگەری کردووتە سەر؟ والله موادی غذاییە زۆر برزە ئێستا. هەڵا والله زۆر گرانە. ئیش هەیە؟ ئیش نا والله نییە. والله ئیش نییە، یعنی ها تقریبا 20 ڕۆژ، یعنی یەک دینار ماكو استفادة. والله يجي لهنا وبعدين يروح للبيت بارنيا ويشنيا. اي والله امانه هي شين امانه امشتانه شي بيك والله انا زين بهاي مال الجماعه كريكاران. بيانيان تشكات دينا ايرا ساعات شن ينا ايرا؟ والله من ساعات حاوت حتى ساعات شوار. اي والله ايشنيا روشو ايشنا بيت هيك؟ والله ايشنيا يعني خلاص ايشنيا. ئیشی ترتان نییە جگە لە میشە؟ نامەعاش وەدا یەک کرێکار لاماوە نەمەعاشتان هەیە و نەئیشی دە هەر ئەمێ نامەعاش وە نەعش دیعنی دوودان هیچ نییە، یعنی ماک استفادە لا من حکومە ولا من بند الشارە، یعنی استفادە ماکو. سلاوی خواه لێ بێ. سلام ورحمت الله. سلام، ئیشوکار چۆنە؟ بالعربي، انا بالكردي ولا طق ما اعرف ايش. بالكردي بالعربي مو مشكلة. بالكردي ما اعرف، بالعربي. يلا مو مشكلة. ايش هي؟ والله ماكو شغل، قليل. يعني بالشهر تحصل لك يومين، ثلاث ايام بالشهر. ماكو شغل. شن ساعات ليرن روجانا؟ شن ساعات ليرن؟ من الساعة 7 حتى للمغرب باقي لنا. اي. شن صالة ايشك ليرة؟ والله تقريبا 7 سنوات على هنا. 7 سنوات؟ اي 7 سنوات انا من 2014 ولحد هاللحظه هاي انا بهذا المكان. انت من وين يعني؟ انا من بابل. لوي ايش نيا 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 ايش نيا يعني ايش كار ليره باشر يا لوي لبابل؟ والله انا مهجر، انا ما جاي على مود شغل، احنا نازحين. اي انا ما جاي على مود شغل، بس المنطقه مو زينه وما ما راي ماكو عودة. عائلة هي يعني؟ ايه عائلة هي وبيت ايجار بشكات. اما اقل ليرة ايش كان؟ اما بشكات امو تشي بش لانك من يعرف؟ ما جاي اعرف الاستاذ بالعربي. شنو يكفينا؟ والله هي ما يكفي بس قوة، هي بس الايجار. يلا مطلعين الايجار هاي. زور سبات ئەوانەی کە لێرەن ینی بەشێکیان عەرەبن و خەڵکی ناوچەکانی خواروی عراقن کە لێرەن، وەکو ئەو بەڕێزا ماژەی پێکرد ینی نزیکەی 7 ساڵە ئەمە لێرەیە، ینی ئاوارەیە و هاتۆتە ئێرە. ڕۆژانە لە کاتژمێر 7ی بەیانییەوە تا وەکو
يعني دوای بانگی مغرب لێرە ئیشوکارە کان ڕۆژانە هەبوو جاری وابە 10000 یان دەستکەوتووە کە بەشی بژێویش یان ناکە وەکو پێویست لە هەمان کاتدا ئەنی جگەلەوەی کە عەرەب هەروەها کوردی لێیە کوردی سوریای لێیە کوردی عراقی لێیە ناوچەکانی خواری و عراق و بەقا و بابل ئەوانە و هەروەها کوردی ئێرانی لێیە لە ئێرانەوە دێن ڕۆژانە لێرە ئیشەکەن یعنی بە درێژایی ئەو جادەی کە سیمەتیەکەی پێدەوترێت تاوەکو خوارەوە لێرە دەوەستن ئەو کەلوپەلانەی کە لێرە هەیانە زۆر سپاس مەمنون ئەو کەلوپەلانەی کە هەیانە لێرە یعنی داناوە بۆی کە ئیشوکار بکەن و ئیشوکارەکانی خۆیان لێرە ڕایی یەکەن یعنی وەکو ئاماژەم پێکرد لە زۆربەی چینەکانی تایە کورد و یعنی عەرەب و کوردی ئێران و کوردی یعنی زۆربەی پارچەکانی کوردستانی تایە زۆربەیان نایانەوێت دەرکەون و قسە بکەن چونکە یعنی من پێشتریش هاتم قسەم لەگەڵ یانە کردووە خۆیان وەکو دەڵێن دۆخی ژیانیان هێندە ناخۆشە سەختە ینی تااقەتی قسەکردنیشیان نەماوە چونکە ڕۆژەیە لێرە تاوە پێوارە دادەنیشن لەسەر ئەم شەخامە بە درێژایی ڕۆژەکە بە درێژایی ڕۆژی گەرمای هاوین کە چلەی هاوینە وەروەها ڕۆژە سەرماکان کە بەفر و باران دەبارە لێرە دادەنیشن بشێویکی ئەوتۆیان دەست ناکەوێت ینی بۆیە چاوەڕی ئەوەکەن ینی کەسێک بێت ئیشێکیان پێ بدات و ئیشوکارێکیان پێ بدات و لەگەڵ یابڕۆن بۆی بشێوی ئەو ڕۆژەی خانەوادەکانیان دابین بکەن بەڵێ.